سلاوتان لبید بینرانی خوشویز لبرنامه کنو ایواریس لمانی لگل تانم تاوریم برنامه هم تایبت کردو با پرورده خیزان و منداله و لگل برو پیشچونی کردستان و کرانو من رو بروی جیهان دوچاری چندین کشه دبینه و بگو من بای پیویست برنامه که من هبه تاوکو روشن بیریت و پرورده خیزانی لسر برو پیبدین بای با ام تاورا میوانداری که ربوار محمدم کردو که سروکی گروپی هنری خیزانه هر واچندین کاری هنری و خوشی لرخراکان دا کاری کردو سبارت به خیزان و پرورده مندال گفتگوی زیادر که نسر بابتا کن که ربوار بخیر بیت زور سپاس با کنال سلیمانی زور سپاس با جنب و استفا جوانه زور سپاس تانه زور سپاس بخیر بیت سر چاو وکو سرطای پروگرام و اول پرسیارم سبارت به تو امید را با چونی خودم پیبولای سبارت به خیزانی استه کمالگی کردی لچه از دک دایا برای تو باشه یا خود خراب خیزان خوی لخوی اوشه که جوانه حتی هم ماویش خیزان به جوانی ما با بس هسته کم با داخل ورده و دبره و دارمان اروات استه حالیه لسته که نزمه یا یعنی لسته دا تو نک تو هر همو من دبینین که همو من هستی پیه که خری که برو کابونه و اروات بله بله بگو من که ربوار کرانه من بروی او تکنولوژی او زانستانی که واده کد لجگه خود و روداوکانی چندین ولاتی دورو بره ببینی تو بزانید وی کردوه که دورکوت نوی که بید لنوان تاکه کانی خیزانه هاوسر بو هاوسر کاتی نماوه لگل یکا بسری برد باو کاتی نما و منالکی دای کاتی نما و منالکی به همه شو منالکان لبردم ایپاد و ای موبایل یکا لباتوی بچ ندر و یاری بکن خریکی یاری الکترونین ام حکارانا وی کردو که خیزان بم آقار استعاب بروا تو با چونون چی استبارد باو پیش کوت نیکل رو تکنولوژی ها بینیمانا اقصی تو زور جوانا لکاتی کورونا که اوشت درکوت که خلق هبو ایو والله یا ما ویل مالو بم استا زانی معلوم نالکم یا خزانکم یا کرکم کرکی باشو معلوم نالکی زوزو باشم یعنی پیشتر امنه دور بون لیه کوانی استا که همو ایل مالو کو بونه توانی استا ازانی که جنکی چند جنکی باشه یا میردکی چند پیایکی باشه منالکای چند جورا آلو انسانی کی باشه اما بو چو که پیشتر لیه دور کوتونه توانی جاران که ایمه منال بوین چند خوش بو خزانه کی ساده، جانه کی ساده، همونی لسر یک سفر کوب نوانی لخانوی که گلاد آنیشتن. اساس سری که خانوی که مجموعه جوری تیار، جوری کچی کی تیار، جوری کرکی تیار. هر یک جوری که وسیله کی داغی کدوم خطی کی داغی کدوم جنومیت کش همان شیوا. من خالق هی از آنم جنکش لجوری کوب یا کش لجوری کتیره. هر یک اوکو اوتیلی لهاتو یعنی. جا اما ولی که سرکی خزانه که آگاهی معلوم نالی نبی، دایک آگاهی معلوم نبی، برای آگاهی خوشگنی، خوشگ آگاهی برای امش پی و دی حلوشانو خیزان. که ربوار بجوره کلی هاتوا کاریگری کن بجوره با آقاره که خراب دارن که و تندو تیجی لب که بتوانه کشتنی با انقص خو کجی زیان گیاندن بیکتر یعنی تا اوراده اما خرابه که بگد با آستی تندو تیجی و آستی الکترازانه هچیم هکارانی که رؤیت همو علاقی با تکنولوژی هاوی تکنولوژی ها که پیش اکوی خلق بخراب بکاری نه فیسبوک من هیا بوشتی جوان کرده یوتیوب من هیا هموش تکن اوشتانی که لتکنولوژی ها پیوتی هموی اتوانی بجوانی بکاری بینی ایما بداخل و هموی بساقتی بکاری نه یعنی مثلا تو من خلق هی ازانم بدیر فیلمی ترسناکو دا انیشت حتی بیانی اکتو سیری فیلمی ترسناکی من بروج نیاورم سری کم جاورت باشتو تو حتی گو بعنی سری که من علاوه باری درونی تک اتشت باری درونی حل حزبش تک کا اتر ورد ورد حس کا خوی او کسب کا او کس اکوجت بس بر دو خاک کرد که لام روزانه بیست بود اوی امر رو بیستم بر راه که امر رو رک او موضوع ام به سری او صوف جوانه که که امر رو حاتم بون برنامه لکه دکتر که قسم کرد و تیکا گربار شتی کی زو سر هک چکم بوی باز کدوم لمکتبی هیکچانه بکتر این لقول یعنی این لشونی کن که خونی لی خونه که اخون
يعني بابا كوتي خليك ابي بديار ده يعني اخو مره اما بروجي خزان واك قلنا ما مستعد ما مسخ اخويا تراك خير ما حشكي ورق يوتيوب شيت بويب توال درس بلاتواني او تا مكتبه كان داخل على بدي معاشي ما مستعد ناتوانات ام حمو طلبه نصيحه يانكا حتى بحث اجتماعي كان اشتاقت يان شو بس كتول لمالو بروجي خزانك وجوان نبو تول لمالو اتشي بو مكتب لمالو دايكو باو نتواني جوان پروردوكا ما مستوى مكتبيش ناتوانه جا هي المكتبه كان بدا خوزوش هي لواني من نتوان ملي رباسي كم زور موضوع هي تو لمكتبه طلبه فيدي او بي بتربتي طلبي مكتبي كشان تو كتربي لقول خنكي بخوي لبرك كسي كي تندو تجدر شي خو مهربان درنا شي لوكاته اي بكره كان شي بكن ايش لروي لرجي نيرغا لوكيشن لرجي شوب السعر على الرعب خوي بوزليا سيتشكي لباكي بردو خو يك ديناري بي نساري داكي تي باكي تي ايبا فول بو كاسك لي تقل يا بس جاده كان باب زمن مجادي لا يخو ما نوم جادي رابر نشان حتى يعني مسابقه السعر هي لسباريك زوريش چنها گنچې له ملاته 5000 پینه بروجانی د میکنی ځانی خوې تو له سر پاری کی زور ګرو اکی ک کم تر مسابقه وکړو پیش کول اوش او وک ادور او وک ایباتو حد کان بال درونی طونی اګنا کس ساق په طاقت وینه اوک یک کی تر له هوکارانش نګرین د اوبو دراما ترکیه کان ک بداخوا کوملک دراما ستا سو پنجاب او دوسخه دراما ترکیه کان دراما ترکیه کان یکم هنگا و با حلوشانوی خیزان با بری درونی کسکن کبره ای که لمالو دانیش تو سه چهار نوع جنی هی دوانی رسمی دوانی قاچاق کچی کانی لمالو که لپرا حالا سیالیم کچه حاملیه کسی جنه زن لچه حاملیه اما اگر تحسین که تسر خیزان زو به زوری خیزان کن با حلوشانوی یعنی براسی زوز و تحسینی هی با کر با کچ عفو خسکو پینا بر مثلا ام دراما ترکیانه اکریا بس تنها جوان کاری کوالیتی بیلاو خانو قصر و قمرو جوان ترین مثلا چون به چه ستایل گنجکان بین در ریشو سکسو کو امشتانو خاتو چاکتو پانتور مودی دی افرتکانو خلق سیری اوه اکا بلام اوه زوزو بخرابی یعنی شیرازی خیزانی بطاقتی حالو شانتو بگمان من چندین کیس و حالتم بینی و دلت وکو دراما ترکیه کان من معمولم لگل خاصو ما کردو یا خود لگل کسی که نخوش آچو ما تلاگیوه و کامو لکشتم پیوتو ها چون لگل دراما ترکیه کان های آوام کردو بگو من آوان کارگری زور دو خرابیان دست خیزانی که هیچ رز و تربیت و ادبی تانیه بگو من یوا دارم سانسورک با او دراما یعنی دابن رد که اگر بار کارگری حلوشان نوی خیزان لسر منال چیه لسر درونی منال چیه هر بی منال باجه کی با کابراه جنکی طلاقه چش نکی ترینه جنکش لمیت که جهت تو چش شوی کتر کاتو لب کاتا منال کی یا که تو مالی با پیرو ننکو براجنو نازم املاو اولاو یا لشونه که دانی خانی به سر برشتانه چوی خراب تری جبه چکلی ها کسی گنی دانیش نصیحتی که آموشگاری که کسی گلی خانی به سر برشتان گوره ابیا یا مثلا افرت لمیت که جهت تو لشلترکانه اگر نخواهند که بداخو آنش همی هر لباورانی مکودو خاک جرانی لبتو خرابتر آبی باشتر نبین لبرو حلوشانو خزان هر منال دامال که بعد جکیه آنانش لحالتی که درونی آجین حتی ما و پیالن دایک طلاق دروا باو که جنی بس دایکی نوا یا باو که جابتو جا اوشتانه خلق پی علیت ولد دروا تأثیر که تسر درونی منال که لروی خارجی لروی مثلا خلق بین ال مکتب رفیق که کانم میده کباب که هیم باشون یعنی خارجیان با دبینه کن حمو پیدا است کنن هی ام سری که لمالی باپیری تی باپیری کی پی جنو پیاری کی داما و پیر لمالو پکوتن اکنون بر دستی دشو بر اجنو ات کسی که منالی خوی نبی فرقی هر کدای کباب که دو پروردی منال که پرورده آبد نظرت لبین دو خزان دا چی بکرد بس کی دو پرورده این بو بکید من داله که للاین دای کوباو کیوا او تاوکر یکترم بلام اگر بتو للاین
خێزانی دایکی و خێزانی باوکی و پەروەردە بکرێن بە شێوازێکی جیاواز ئەمە چۆن کارگەری لەسەر منداڵەکە دروست دەکات؟ من گەم مناڵە مناڵی خۆم بێ ئێستا من کوڕەکە ماشەڵە بەقڕ خۆمە بێ 12-13 ساڵە ئێستاش بەبێ پرسی من ناچێتە دەرەوە ئێستاش ئەگە بچێتە دەرەوە قۆڵەکە بە قۆڵی خۆمە بێ خۆ پیاسە ئەکەین مناڵی خۆمە جەرگی خۆمە دڵم پێ ئاسوودیە بەزێکر مناڵی کەسێکی بێگانە باهی برار با برازاو بێ با خۆشخەزاو بێ حرف فرقی کێ لەگەڵ مناڵەکەی خۆتا ڕاستە لەوەکو مناڵی خۆم سەیر دەکەم بەس ئەو وەکو مناڵ خۆت لێی تێناگەیت ئەوش ناتوانێت وەکو دایک و باوک تەعامل لەگەڵ تۆ بکات تۆش ناتوانێت وەکو مناڵەکەی خۆم یعنی ئەگەر پیاوەکەش زۆر زۆر باش بێ بۆ مناڵە ئەڵێ لە ڕای خۆ هاوکو وایەکو ساقەسەرێک وەکو خێرێک وەکو هینێگەڵە لەبەر خاتی خوا کەوت لەبەر خاتی خوا قەیناموشتە لەبەر خاتی خوا بەڵام یعنی ئەو ناز و محەبەت و سۆز و هاوکو وا خێری پێک وەکو ئەو نازەی دایک و باوکی خۆ نییە ئەمە فەرقە کا لەو حاڵەتەیە مناڵەکەش و بۆ ماڵەکەش ئەنجا کە تۆ جەرگی خۆت نەبێ بڕواکە جار وەک پیاوەکە باش بەش نەکە بۆی خراپ بێ هەڵە خۆی هیچی ئێمە نییە بەس دایک و باوکەکە قەت هەرگیز مەگەر کەسێکی زۆر زۆر ناتەبیعی بن بۆ مناڵی خۆیان خراپ بێ بەداخەوە ئەوەشیان خەریکە وای لێە دایک و باوک لەگەڵ مناڵی خۆیانە ئەوەش هەر نازانم بەداخەوە خۆز گەۆش نەبووە گۆڕاوە یعنی کاتێکە گرنگی بە یەک نەدەن گرنگی بە خواستەکانی یەکتری نەدەن خۆیان بە کۆمەڵە کشتی ئامێرەوە مەشغوڵ بکەن ئەو کات چۆن دەتوانن بۆ یەکتری باش بن و تاکێکی بەرهەمهێن بکەنە کۆمەڵگاوە کاک ڕێبوار ئەمەوێت چارەسەری ئەم هۆکارانەم بۆ بدۆزێتەوە چارەسەری ئەم کاریگەریانە چی ئەبێت چی بکرێت و دوێ ئەوە دێنە سەر دیوی دووەمی ژیانت کە ڕۆهونەرێکی و چۆن کارت کردووە چارەسەرەکانی ئەمە بۆ چی گەڕێنیتەوە چارەسەرەکانی تۆزێک زەحمەتە چارەسەرەکانی بەڵام هەنێشت هەیە بۆ نمونە لەلایەن حکوومەتەوە ئەگەر حکوومەت هەموو مانگە لە کاتی خۆیان مەعاش با بە من و تۆ مناڵەکانیشمان بێکێشە ئەبن لە کرێخان و لە پێداویستی لە بەنزینگرانی لە ئاوکارەبا و لە نەوت و لە دامێ هەموو ئەو شتانی خزمەت گوزارانی کە ئێستان کەمە ئەگەر ئەوانە هەمووی دابین کرێ بتوانین هەمومان کرێخان و بی لە سە تا تۆ بڵە 50-60 ئەوە حل بوو حلەکی تریشی بەڕاستیە ماتوانین لە ڕێی هونەرەوە ئێستا ئێمە ئیشەکەن بۆ هۆشارکردنەوەی نەک گەنجان کورد هۆشارکردنەوەی خەڵک ئەو شتانە ئەبینە بەڕاستی ئێستا جاران خێزانی جاران بۆ جوان بوو تەمسیلەکان جوان بوو دراماکان جوان بوون نەس و سیناریۆکان جوان بوون ئێستا ئەوانەش کە وەکو باسە کردوایی باسی ئەواکەین ئەوە شان وەکو جاران نەماوە ئەگەر لە ڕێی هونەرێکەوە بتوانین خەڵک متابعی تەمسیلە کۆنەکان بکە لەگەڵم تازانە ئاز و ئاسمانی فەرقا ئێمە ئەتوانین وەکو هونەرمەندان لە ڕێی خۆمانەوە بە شانۆ بێ بە تەمسیل بێ ئەتوانین نەک چارەسەرێکی تەواوەتی بەس ئەتوانین وابکەین کە خەڵک هۆشیار بێتەوە ئەگەر جۆمان لێ بکرن ڕوویەکی تەندروست بخەنەوە لەلایەک شۆ حکوومەتیش ئەتوانێت ژیان و هەموو پێداویستی خەڵک دابین بکا و بۆ خەڵکەکەی باش بێ خەڵکەکە ئەو کاتە تونندوتیشی نامێن دەرونی و ئارام بن بڕواکە فەرقی هەیە من پارەم پێنە بێ شەڕ بە خەڵک دەفرۆشم هەموو کەسێ هاڵێ کە خەڵک تووڕە بۆ لە شێتی ڕێگی برسێتی بەدەستەوەی خەڵک بۆ تووڕە ئەبێن منە چمە ماڵەوەکان ئەلاگەی خواردن پێنە بێ مناڵەکان بەناعەکی تر تەماشا مەکەن کە من تێڕۆ پڕنەوەم پارەم پێنە بێ بەچی مناڵ بەخێوکەم ئەمە بۆڵە بۆڵی ساحب خان و ئەمە بەنزین بەو گرانیە کە بەداخەوە نیوەی هەوایە نیوەی بەنزینە وەرە سیلی تری تێکە ویستی بەنزینە دەی هەوایە ئەی بۆ لەخۆ بەشی دوو ڕۆژ ناکە ئەگەرم شتانە دابین بکرێ وابزانم و کێشانەش نامێنێت بگومان مادی سەرەکی ترین ئەگەر نەڵین سەرەکی ترینە یەکێکە لە هۆکارەسەرەکیەکان کە کاریگەری لەسەر دەروون لەسەر خۆشبەختی لەسەر هەموو شتێکە هیچ چاک و بێگومان چاک تاکە خێزان بەرهەمێنێ و هەر خێزانیشە کۆمەڵگە دروست دەکات باشە کاک ڕێبوار بێنە سەر کار ئەو کارانی کردووتە لە ڕووی هونەریەوە سەبارەت بە خێزان و پەروەردە و ئەمانە لە کێک و دەست بە کاری هونەری کردووە و چیت کردووە خۆم لە ساڵی 2000 هەتاکو 2019 وەکو ئەکتەر نواندنم کردووە بەڵام لە ساڵی 2019 لەگەڵ کۆمەڵی گەنجا گروپی هونەری خێزانمان بەدەستێنە مۆڵەتی فەرمیمان وەرگ لە وەزارەتی ڕۆشنبیریەوە حەزم کرد لەسەر خێزان ئیشکەم گروپەکەمان بە ناوی گروپی هونەری خێزانەوەیە فیلمێکیشمان کرد ماوەی فیلمەکە سەعاتێکەیش هەر بە ناوی خێزانەوەیە حەزم کرد لەسەر خێزان ئیشکەم ناوی فیلمەکە چی بوو؟ خێزان فیلمەکەش ناوی خێزان بوو حەزم کرد لەسەر ئەو فیلمەم کرد ناوم ناخێزان حەزم کرد گروپەکەش هەر بە ناوی خێزانەوە خێزان بلای نوشتێکی جوانە ئەمە هەمووان لە خێزانەوە هاتوینە لەبەرەوە وانە خێزان
وشێکی پیرۆزە ئیشەکانی ئێمەش زیاتر کۆمەڵایەتی مەسەلە لەسەر ڕۆژی جیهانی باوک ئیشمان کردووە ڕۆژی هەشتی مارس ڕۆژی جیهانی کرێکاران لەسەر کۆرۆنا سێ ئیشمان کرد بۆ ڤالانتاین ئیشمان کرد بۆ ڕێگەی مەرگ کۆچی گەنجان بۆ ئەوروپا زیاد لە هەشتا ئەکتەر بەشداری کرد بە خۆبەخش لە سەحسابی گیرفانی خۆمان ئیشمان کردووە هیچ کەس ولایەنێک هاوکاری نەکردون لە هیچ فیلمێکمانە هەمووی لە گیرفانی خۆم بڕام پێ بکە ئەم فیلمی ڕێگەی مەرگە شەش مانگ بە تەسویر و مۆنتاجەوە مەشغوڵ بووین یعنی زیاد لە 50 وەرەقی گیرفانی خۆم سەرف کردووە ئێستا لەوانە تۆ پرسی بڵێ جا بۆ کردێ کەس پێی نەوتم بیکە بەس خۆم حەزم کرد ئیشێکی وا اینجا بۆ چکە ئەم شتە دایم هەیە ئەم دیاردەیە ئێستا حالێ نییە مانگێکی دە سەر هەڵایاتوانە کۆچی گەنجان بۆ ئەوروپا لەبەر بارودۆخی ئێستای کوردستان خەڵک بەردەوام دەڕۆشتنە ئەم کۆچە بەردەوام هەیە لەبەر ئەوە کە تۆ لە نیوەی فیلمەکە ئەڵێ تا با تەواوی کەم ئیشەکە ئەنی خۆشنە تۆ لە نیوەی ڕێگە بەجیبێڵی هەتا نیوەیمان کرد بزانیم تۆزێکی نەبێ بەڵام حەزم کرد تەواوی بکەم هەتا شەش مانگ بەردەوام ئیشمان کرد بۆ ئیشێکی جوان دەرچێ زۆر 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 خۆشبەختانە کە کەس یارمەتی ناین لە زۆربەی زۆری قەزانەکان لە سینەماکان بەشداریمان پێکرد بەبێ بلیت ئەمە بە خۆبەخش ئیشمان کرد و هەر بەخۆ لەبەرەوەی لەبەرەوەی کە کەس یارمەتی ناین ئێمەش چوین بەبێ بەرامبەر لەبەر خاتری زۆرترین بینەر ببینە نەک زۆرترین پارەمان دەست کرد زیاتر ئێمە بۆ تجارت ئیش ناکەین ئێمە بۆ خزمەتی خەڵک ئیشەکەین لەبەری زۆرترین بینەر حتا هەفتەی ڕابردوو زۆر خۆشبەختانە لاوانی دیموکراتی کوردستان لە هەولێر ئەوان فیلمەکان بۆ عرض کردین خزمەتێکی زۆر باشیان کردین سپاسیانەکەین هەلێرەوە لە سلێمانیش خۆمان لە ئەمنە سوورەکان عرضمان کرد لە چەمچەماڵ لە دووکان لە دەربەنی خان و بڕیارە هەفتەی ئایندە بۆ ڕانی و قەڵازی ئەوانەش بڕۆین هەر شوێنێک داوا بکەن ئێمە ئاچین بەبێ بەرامبەر بە پاوەکو سەیرانێک پاسێکە گرین هە لە سەحسا ئەوش لە سەحسا بگیرفانی خۆمان هەموو ئەکتەرەکان زۆربەی زۆرەوەی کە مەجالی هەبێن لێرۆ ئەچین بە ئەو شوێنە لەو شوێنە نمایشەکەین زۆر باشە لە شتانستاق بێت کاک ڕەبەر باسێکی ئەو فیلمی خێزانم بۆ بکەیت باسی لە چی ئەکرد فکرەکەی لە چیەوە هات کەی پەخش کراوە هەموو فیلمەکان سینارۆ و نووسین سینارۆ دەرهێنانی خۆم باشە هەمووی شتی کۆپیکراومان نیە ئێمە شتی هەڵقوڵاوی ناو کۆمەڵگەی خۆمانمان هەیە ئەو خێزانی کە جەناب باسیەکەی کوڕێکە سەرکێشە لە ماڵەکەیە ماڵێک دوسێ کوڕی هەیە کوڕێکیان مشکۆر و موسڵمانە کوڕێکیان دایم خەریکی مەشروب خواردنەوەیە بۆی فەرقیانە هەبێ کوڕێکیان کاسبە تۆ بێ هەموو ناوەکاندانی بۆی خەڵک گلەی لێنەکە سام کۆچی گەنجانە بۆ ئەوروپاکە دامناوە مەجموعەیشتم داناوە لەلایکەوە خەڵک لە داخی کەمی خزمەت گوزاری ڕابە ئەوروپا نوت و گاز و بنزین و کارەبا و مووچە شتانی نیە لەلایک شەو دامانەوە خەڵک لەبەر چاولەکەریە ڕوە یعنی بۆی کە کەس گلەیمان لێنەکە هەموو شتەکانمان دابش کرد لەبەر چاولەکەری پارە هەیە پارەی زۆر لە پارە زۆریا هەشە لەبەر نەبوونی ڕوان ئەمی خێزانەکەش شتەکانمان دابش کردووە کوڕێکە سەر پێشە بەقسەی دایک و باوکی ناکە مستەمر قەرز لە خەڵکەکە شەوان دایم بە سەرخۆشیە تۆ ماڵەوە یعنی شیرازی ماڵەکی تێکگاوە ئەم کوڕە لە کۆتاوای لێتر دایک و باوکی بەرە و مردن ئەڕوانکەی تر نەخۆشەکەون هەر ڕۆژوو کەسێک گلەی یەکە ڕۆژوو کەسێک تەلەفۆنەکە شەڕێگە خەڵکەکە لە دەرەوە کەسێک تەلەفۆنەکە هەڵە کوڕەکەتان زەلامێکی کوشتووە نەحەزی خۆی دوژمنی خۆی کە خۆی ڕفیقاتی چەند کەسی خراپەکە تۆ ڕفیقاتی کەسی خراپی هەر ئەو کەسانش خۆ دۆستن نین هەم دوژمنی تۆشن کێشە بۆنێنەوە کەسێک تەلەفۆنەکە هەڵە کوڕەکەتان زەلامێکی کوشتووە دایکەکەی لە حرسی کوڕەکەی ئەمرێن باوەکەشی جەڵدە لێ ئەو لە جگایکە ئەی ژوردەوە دەبەرەوە نەمان ئەڕوان یعنی زۆر تەسیری تۆ بڕواکە من زۆر تەجروبی ئەوم کرد لە زۆربەی زۆری ماڵەکانە کاڵە چەند بێت چەقەڵ نابێت دایمن لەو خێزانە کەسێکی تیا ئاوا بێت ئەو چەقەڵە دەرچێت ئێتەوە چەقەڵ یا کوڕەکە یا کچێکیانە یا دایکەکە یا باوکەکەیە زۆر جامین بینیمە لە عیلەکانە کەسێکی وای تیاە حەزم کرد لەسەر ئەو ئیشکەم دوای کوڕەکە پەشیمانە بێتەوە چێتەوە ناو خێزانەکە و ناو خوشک و براکانی بەڵام چ سوودێکیە کە تۆ دایک و باوکە مرد بەڵام زۆر زۆر عەزابی نەفسی خۆی ئەیاد ئازاری وجدانی زۆر زۆر یعنی ناڕەحەتی ئەکاکە بەواسی ئەم کوڕەوە ئەم دایک و باوکی مردوو ئەم فیلمە باسەوە جوانە فکرێکی جوانە وەکو گروپی هونەری خێزان چی کارێکتان کردەوە بۆ ئافرەتان تاوەکو هۆشداری بکەنەوانێ تاوەکو بەرەو پێشی بەرن لە هەشتی مارسە ئیشێکمان کرد
خرابەکارهێنانی تۆڕەکۆمەڵایەتەکان بە تایبەتی فەیسبوک. باشە لە ڕێگەی چاتی کوڕوو کچێکەوانە چاتکی بۆ نێرە خۆشەویستی یەکن نەک نەناسراوە. ینی فەرقی کەسێک کەسێ نەناسیە و کەسێکیش خۆشەویستی لە زۆری فەرقا. کە سیقی هەموو دینای پێێتی کۆمەڵێک ڕسم و پیتۆ و هەموو شتێکنی هێنێکیان بەیەکەوەە لە شتێکە لی توخراوی کوڕەکڵە کە پنج ڕقم بۆ نێنی مە بلەخێ پارێپی ئەلە مەسەلا هەموو چاتەکانە بڵاوەکەمەوە. ئەویش ئەوێ خۆی کوژێت تووشی کەسێک بە پیاچاکە گەبێ کە چرە مەجموعی خەڵک ئەیانوت نابێ پیاچاکە حلیگە ئللا بە پۆلیس خۆشت نیە پۆلیس لە هەموو کۆڵانەکە هەبێ. پۆلیس لە شوێنی خۆی کارەکە تۆ لە شوێنی خۆی خەڵکی پیاچاکە خەڵکی خێرخوازە تۆشی مەجموعە کۆمەڵی کەسی باش ئەبێ ئیشەکی بۆ حلەکەن بە شێوێت کە نامانەوە پیلان هەر بە پیلانش کەسەکە هێنن ئەتلافی پێکەن مۆبایل و مستەمسە کوشتەکانی لی ئەسن پێی ئەسەرنەوە تەسوویریەکەن و من لە حە شوێنێکی تر ئەم شتانە هەبێت ئەمە ئەینە دەست پۆلیزی تر سڕی ئەوان سری کوڕەکە ئەکوێتە ژە دەستێم جەمەعاتوانە. یعنی شتەکەمان کردو کە هەموو شتێک بە خراپە کۆتایی نایە یعنی خراپە بە خراپە بانەکەین با شتەکان بە چاکۆ بە کۆمەڵایەتی و بە شێوێکی جوان توانن کێشەکانمان حلکەین. بەڵام شیش زۆرە بیکەین بەڵام ئەوەیە کێمە وەک پێم وتی ئێمە بە خۆبەخش ئیشەکەین مەسەرە تۆ سینارێکی جوانە هەیە قەچێک کە کامی ڕۆشتم بۆ دابین کە بەسەر چاو بۆ هەچ کەناڵێک بێ ئەتوانم ئیشکەم بەس هەر بەڕاستی خۆبەخش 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 لە کاتێکە مەجموعەیە خەڵک هەیە پیابوون بە ناوی ئەوەی کە بە زەیان بۆ شوێنێتەوە بەڕاستی منە ساگر بمەوێ ئیشەکەم بۆ نەخۆشخانەی هیوا تالاسیما دانانشن بە کورتەفلی بۆی بکەم. نەخۆشخانەی هیوا پێویستی بە عیلاجە پێویستی باوەیە کە تۆ هاوکاریان بکەی ئەو دوکەوانە ئەوان زۆر زۆری خەسەخانەکان لە سلێمانیا دەرمانیان زۆر زۆر کزە. من خۆم لە خەسەخانە دەوامەکەم دەرمان زۆر زۆر کزە جاورە نەخۆشخانەی هیوا کەیتر مانونەمانە کە ژیانەکەی تر ئەمە لینیە من ئەگەر بم فلم بکەم فلم بە نەخۆشخانەی هیوا و تاراسیمان ناکەم پاری بۆ کۆکۆمەوە ئەو پارانی کە سەر بکرێ بۆ ئەو شوێنەکە با ئەوە نەبێتێمە بە زەیمان بواابێت تۆ بڵین ئەمانە ئیش بۆ فڵان شوێنەکەن با پاریان بۆ سەر بکەین بابن پارە لە ئیشێک کاکەن کە هۆشیاری بۆ گەنج ئەو مەکتتەبی کچانی کە کچ هەیە هەش دانە سیمکارتیان پێگرتو و مدیری مەکتتە پێی وتم تودی تەلەبم کردو هەشت سیمکارتی پێبوو ئەخوەرە هەشت سیمکارت ئەمە دانەیەک فریای ناکۆ من بەکاری بێنم تۆ هەر سیمکار بەچی بەکارێنی با لەسەر هۆشارکردنەوەی گەنجان خەڵک ئیش بین. لە بکمان پێویستە هەموو لایەک هەماهنگ بێت لە ڕووی هوەریەوە لە ڕووی دراماوە لە ڕووی پەروەردەوە لە ڕووی حکوومەتەوە ڕێکخراوەکان پێویستە هەموو هەماهنگ بێت بۆ بڵاوکردنەوەی هۆشداری و ڕێنمایی بۆ گەنجان بۆ خێزان بۆ دایک و باوکو بۆ ئافرەت کاگری بار زۆر سپاس بۆ تۆ کامڕۆ لەگەڵ ما بوویت لە کوتایە هیچ شتێکت هەیە ئیسافەیەکەی بۆ سەر قسەکانت؟ وەڵاهی ڕووی دەمەکەمە حکوومەتە چەنازانم کەس جوابمان نایاتوانێ بەڕاستی بە دەستی هونەرمەندان بگرن ئەوانی کە کاری جوانەکەن ئەسام درامە تورکیانی ئەکرێ زەرل لە کۆمەڵگایە کە پارێکی زۆر سەرفەکەم بۆم درامە تورکیانە گەر ئەو پارێ بۆ ئێمە سەرفکە نیو ئەوەی کاکە بڵێ ڕبعێکی ئەوەی بتوانین ئیشێکی جوان بکەین بۆ هۆشارکردنەوەی خەڵک باشتر لەوەی کە دانیشێن بۆ شیرازی تێکدانی کۆمەڵگا هشتم هەنێک کەناڵ هەیە بەڕاستی حەزم کرد ئەوشتان پێ بڵێم کە کچە مۆدیلکار پیا بووە کە چەندێک درامە تورکەکان خەتابارن تاوانبارە من ئەڵێم ئەو کچە مۆدیلکارانە سەد ئەوەنی ئەوە تاوانبارترن چونکە چەندها کچی گەنجی خۆمان هەیە کچی کابرایەکی کرێکارێک یەک 5250 دیناریەکی پێنە بچێتە بەر حانوتەکە لە فەیەک بسکیتێک شربەتێکی پێ بکڕە ئەمانیش بە ناوی مۆدیلکارەوە ئەتوانن خەڵک بەنەبەر شاق ئەتوانن ئەم هەموو جێ کلاس و می کلاس و شتە قۆڕانی کە باسەکرێن ئێمە شانۆمان لەسەر ئەوە کردو باسمان کردووە یعنی با بتوانین حکومەت حوکاری هونەرمەندان بکە بتوانن ئیشی جوان بکەن گلەیەکیشم لە هەنێ دەرهێنەر هەیە درامما ئەکرێت ی کوردی بە تامی تورکی بەس تەنها حیوارەکان ئەکتەرەکان کوردن بەڵام هەموو شێوازەکانی تورکیە ینی بۆ تووتی جی تیاێ بۆ من ئیشی کۆمەڵایەتی نەکەم ینی ئەمانی درامما ڕەمەزانەکانی جاران ئەمان کرد چەند ئەمانی گردەلولو مەسەلا ئیشە جوانەکانی کە حسێن مسری خۆ ئافریکا ئەمانە کۆمەڵایەتی بن بارە سەرڵەتیمی کۆمەڵایەتی بڕۆین باشتر لەوەی کە درەمای ئەکشن و شەڕش شەر و چۆپی نەریتی وڵاتێکی تر بکەین بێگومان دەستەکانە خۆش بە کاگرێ بوار زۆر سوپاس بۆ تۆ کە لێرە ئامادە بووی دووبارە بەخێر هاتی سوپاس بۆ بینەرانیشم کە تا ئێستا لەگەڵ ما بوون چاک و چەوەرێکی تر و کێشەیەکی تر و بابەتێکی تر لە بەرنمەیەکی دیکەدا بەخواتان دەستپێرم خواتان لەگەڵ بێت.